کتێبی لاوێژی هەرمان گوڵبژێری چوارینەکانی مەولەوی بەلخی یا ڕۆمی، وەرگێڕان و خوێندنەوەی ئازاد سەید ئیبراهیمی. عەشقت کە لە بۆ خوێنی ئەمن بێز ئەکا، گیاونم لە ڕکەی جەستەوە ئاخێز ئەکا. هەر کەس لەگەڵە و لێوە هەلی بۆ ڕەخسا، ئەو کافرە لەو سووچە کە پاورێز ئەکا. ئەم عەشقەیە ئیکسیری زەمان کۆیە لەوە، ئەم هەورە هەموو گوڕەی ئاسۆیە لەوە. بەحرێ لە شکۆی ئەو لە دەروونمدایە، دنیاش سەری یەکسەرە نوغڕۆیە لەوە. ئەم تەشکی مرۆڤانە کە سەرهەم کریا، نەخشی لە تەوێڵەی خەم وەرهەم کریا. ڕاوێ پەری و ڕاوێ درنج و کێوی، بێژن لە چ سحرێکەوە بەرهەم کریا. ئەو ناوزە بزەی کە سەرپڕی خەندەمەکە، بەو پرچە خەفەتباوری سەداوەندەمەکە. فەرماونی لە من سندووە سەربەستە ئەدی، فەرماونی گەیی بە ئەو خەتەی بەندەمەکە. ئەو دۆسمەنە دیار لە هەر هەستە بزا، شاراوەی بۆ چوون و شک و قەستە بزا. لەو دڵمە وەکو مانگە گەلێ ڕووناکە، ئاوێتە وەکو ڕۆحە لە ئەو جەستە بزا. ئەو ساتە ڕەوان جەستە لەسەر باز ئەکا، وەک کۆنە جلێ لە خۆڵی ئەمباز ئەکا. لەش خۆڵە و ڕاودەستی خۆڵی کاود هەمیس، لەو شەوقە لە مێژینە جلێ ساز ئەکا. ئەو پێیە کە هەیبوو لە شەوستان سەما، دەستێک کە چنی خونچە لە ئەو باخ و چەما. ئێستاوکە لە بەند و لە جەڕی داوی ئەجەل، ئەو پێیە شکا ئەو دەس و پەنجاونە نەما. ئەی سەوڵی ڕەوان باودینەمان پێت نەگا، ئەی چاوی جیهانتیری چەمان پێت نەگا. تۆ گیاونی لە بۆ جەستەی گەردوون و زەوی، هەر شاو بە ڕەبی دەرد و خەمان پێت نەگا. بەحری دڵە داو پێل لە دەست باودی سەما، هەر دڵ نییە شایاونی گوتە و واودی سەما. هەر دڵ کە لەگەڵ بەحری دڵاون یەک دەکەوێ، لەم باویە بە کوڵ دێت و ئەدا و داودی سەما. تاوامەوە لەو بەحری سەفا و چەشنی خوا، لێراونە یەقین و شک و ئیمان کوا. لەو دڵ منە هەڵهاوتووە یەک ئەستێرە، هەر حەوت فەڵەک لەم تەنە ئەستێرە توا. چاوێک کە نەزەر لەو گوڵە ئاواوڵە ئەکا، سەرپاوکی فەڵەک پڕ لەوەی و ناوڵە ئەکا. گەر بێ مەی سەد ساوڵە بنۆشێت حەتم، شێتی نەوەکو ئەوینی یەک ساوڵە ئەکا. دڵدار وتی تۆ لە هەموو کەس لێرە، گەر ماوچ ئەسێنی وەرە لاو من خێرا. گواوتم کە بە زێڕی بە وتی چی لێکەم، بە گیان وتم وت ئەوە بێرە بێرە. سەوداو لە دەری لێوەیی و گەوجیەدا، دەریاوی چەمم دوێنە بە خوێن مەوجیەدا. تاونی وەشەوێ خێڵی خەیاڵت کە گەیی، ئەنیا و دەرەچوو ڕۆح و نەبوو لەو جیەدا. کەی خۆر بە ڕووناوکی دەم و چاوتەگا، یاس و کەشنەش بە پەرچەمی خاوتەگا. ئەقڵێک کە ئەکاو گەورەی مەڵبەندی هەبوون، دێواو نەدەبێ بە کووچەی ناوتەگا. گەر کۆڕ لەگەڵ خەڵکی ترم جاورەگرا، قەت داوخی کەسێ تر بە دڵم داو نەنرا. ئەو وەختە کە داو چوو لە بناوری شەوەتاو،
جا تاوزە بە جێگەی هەڵەگرسێت چراو. گیاونم کە مەسە و شۆخ و لە لاساوری سوا، یاورێ بە پەلە و ناوسکەڵە و دڵ لە دوا. بۆ من لە هەواڵم کە خودا نوێنەر بێ، بۆ دۆست لە من نوێنەری ئێمەسکە خوا. لەو چاوکەتە ناوڕێک و ئەدا و هیچ نەما، ژاون و خەفەتی تر ئەبەدا و هیچ نەما. لەو وەختەوە گرتی هەموو دنیا شکۆت، گشتی بووە پاشا و گەدا و هیچ نەما. من لێو بە باور ئەر لەگەڵت پێکمەدا، لەو ئەشقتە چی ئاو لە مەهەنتێکمەدا. ئەمداو بەسەرا و مەس دەسمەر بلواویێ، لێوم کە لەسەر پێتە بە قەس لێکمەدا. هەر کەس کە خودا و یاوری وەکو تۆی پێدا، ئەو گیان و دڵی پڕ لە کڵوکۆی پێدا. ئاگاو بە کە کاورێکی ئەدی لێ ناویێ، چون ئیشی خودا خۆ بە بەشی خۆی پێدا. ئاوێنە دڵێستاوکە لە گەڕدا بۆ چیت، بۆ تاوکە بوتێ بۆ لە گەڕاون و کۆچیت. ئەو تاوکە بە دوویا و دەگەڕی لەم دنیا، تۆ خۆتی ئەگەر باش لە خۆدا ڕۆچیت. هزراوت و قسەی ئاوشقی پرسۆی هەڵگرت، داونیشت لە ڕێگا و چەکی بۆی هەڵگرت. چونکاو لەسەریدا و ئەسەری پەند نەبوو، ئیدی ئەوی لادا و سەری خۆی هەڵگرت. هەی تۆ کە سەدەف کەوتەتە بەندی لێوت، چی گەوهەرە گیراو بە کەمەندی لێوت. گیاونم لە زماونێ بوو بەسەر لێوێ هاوت، ناو پرسی لە من واوی و لە قەندی لێوت. ئەی یاور لەگەڵ تاوم و هەواڵی کۆنیت، من خاوکمە تۆ پاو لە چلاوی ڕۆنیت. کەی داوبی ئەوین داوری وەهاو بێ بیڵێ، بیبینم هەموو لاویە بە تۆوە و تۆ نیت. هێژن کە بەهەشتێک لە ڕێما ناو بێت، حۆریشی لە ئەو بەردەمی ئێمە ناو بێت. دەست خەممەی و دۆسێک لەوێنەش ئاکاوم، بەم چەشنەیەوەم واوتەیە بێماناو بێت. تا ماوتەمی ئەشقت لەگەڵمدا و ڕێکەوت، بێچاورە دڵم بوو لە خەمی بێجێکەوت. چەند ڕاو لە خەمی ئەشق و ئەوینێ کەوتۆ، ئەمما نەبە ئەو ڕاودە کە ئەم ڕاو تێکەوت. تۆ چوویەتە ساراو بە پەڕوپۆی دڵت، ساراو گومە بێ گشتی لە ئاسۆی دڵت. ساراو چییە حەوقاوتی فەڵەک سەر بەسەری، مشتێکە لەبەر بەحری پڕاوشۆی دڵت. جوانیتە بە جاودوو کە هەموو لاوی کوشت، کەی ئێرەی بەدکاورە گڕوتاوی کوشت. زەردەی دەموچاوی نە لە هاڵاوتەوە، خوێن گرتی ئەوەن ئاوشقی داماوی کوشت. دڵ بوو کە منی خستە گڕوتا و هەڵاوت، گیان هاوت و بەسەر ڕۆ چووە سەودا و هەڵاوت. ناوهید کە دی ناور و گڕی من هێدی، ئەو عودە لە دەستی بوو فڕی دا و هەڵاوت. دڵ هاوت لە ئەو ڕێگەی تاوانی گرت،
هات و بە ددان گۆشەی داواونی گرت پرسی کە تۆ کێی دەمم هەڵهێنا دەرچوو لە دەسم ڕێی بیاواونی گرت دوو چاوی ئەمن مەستە لە مەستی چاوت بیزاونە لە دەست چووم بە تین و تاوت بێڕای وەشێنە بە ئەرێ بۆم سەرت گەر هەی لەسەرە وا و دوو بەڵێنەی داوت شایێکە لە هەرچی شتە دەیپۆشی ئەگات هەڵناویە کە زاورێ لە کوڵ و جۆشی ئەگات تێگاو لە ئەوەش هەردەمە خۆ ئەنوێنێ من بەندەیەوەم دێت و لە خامۆشی ئەگات کەس پرچی خەمی پڕهەوەسی تۆی نەگرت تا باودەی دوو چاوی مەسی تۆی نەگرت هەر تاونە ئەدەن دژبەرەکاونم کاڵێن تۆ کەوتی لە پێ هێشتا دەسی تۆی نەگرت کەوتوومەتە بەر پێت و دەسەڵ نەگرم لێت مەڵهەم مەدە هەر تۆی کە کردوومت شێت تۆ تاونە ئەدەی لێم جگەرت بێ ئاوە جەرگم نیەتی ئاو لە برژۆڵم بێت مەستم لە خوماوریت و لەبەر خاوڵی دەمت بۆ ڕاوم دەدەی بوومەتە تۆزی قەدەمت من تێر کە ناوبم ئەگەلێوێ تەڕەکەم چاوتر ئەوە بێ بێی و فڕم دەیتە چەمت ئەی ڕۆح و ڕەوان عاولەم و هەستم ون کرد ئەی مانگ گبەرزاوی و پەستم ون کرد ئەو جاومە لە زاورم بنەمەینێ پەنجەم ڕێگاوی دەم ئەوەندە مەستم ون کرد بێدەنگ قسەم بۆت بە خامۆشی کرد بۆ ئەو دڵە پڕعیشوەتە کەی گۆشی کرد ویستومە بەیاونی کە دەسی داو دیسان بێژم هەرەموو ئەواونەتم بۆشی کرد ڕۆژێ لە خراباوت هەموو شۆم ئەکرد خەرخەم لە بەرم داو دەدڕی و نۆم ئەکرد هەر تاوکە کەسێ ڕووی لە لاویێک هەبوو من ڕووم لە بڕیار و سەری خۆم ئەکرد لەو کاوتەوە مەیلت بە دڵم حاوڵی کرد ئەو دڵمە لەگەڵ ئەو دڵە تاواوڵی کرد پێداونە بەلەنجەت وەرە بۆ ژووری دڵ بۆ تۆیە کە ئەو ژوورمە پێخاوڵی کرد ئەی ئەشق نەخەوتیت و خەوت ناویە هەر بۆ چاوی خەواڵوش نەچیڕاویە هەر ما باوقی لە دڵ ماویە نەڵێم ڕازێ تۆش ناوڵێی و نەئەیوێژی لە هەر لاویە هەر گوڵزار و بەهارە و ڕەنگی ئاوڵی ئەی یار ناوچین کە لە ئێرە خۆشە پاڵی ئەی یار واڵاو بکە ڕووبەنت و دەدرگا داخە ئێمەین و ئەتۆی و ماڵی خاوڵی ئەی یار مەستم لە شەراوی دەم و لێوت ئەی یار پەستم لە قەدی بەرزی بزێوت ئەی یار وەک زێڕە ڕوخی من لە لەشی زێوینت تۆ وێڕی نەکەی زێڕی بەنێوت ئەی یار عاشق هەیەتی جام و خەراباوتی لەدەست
زاهید کە خەریکی بەنی تەسبێح و شەدەست بۆ ناو نەگەڕێ ئەو ئەمە وێڵی ئاوە ئەم تینووە ئەو برسیەتی دیلی گەدەست ئێژن کە منم هەمووە خەمەم بۆچی هەست ئەم ئاوخە و ڕەنگی بە قەمەم بۆچی هەست ئێژن مەدوێ لە موتە بەو جۆرە خەتاوست بیبینە دەزاونی کە ئەمەم بۆچی هەست لەو ئەشقتە مۆژاوری و پەن فایەی چەست ژاراو لەسەر زاورمە قەن فاویەی چەست ئێژن بە ئەمن بەندی بکەن ئەو پێیە دڵشێتە لە پێماو هەیە بەن فاویەی چەست واودم ئەوە بێ کە تۆ بەلاو بەم ئەی دۆست بۆ چاورە ملی خۆم نەباو بەم ئەی دۆست من ناو بەمە سەر سوێن وەلێ هەر خۆشە سوێندم کە بە ناوی ئێوەداو بەم ئەی دۆست هەر کەس لە ژیاناو لە تەناونێکی هەست بۆ ئۆکرە ئەو جێگە و باونێکی هەست بۆ کەس نەدەسووتێ و نەپێویستی کەسە سەرخۆش بە پی بێژە جەهاونێکی هەست یاور ئێمەی دێوانە و ناساوز گەرەک شێتم ئەگەچی شێتری باوز گەرەک گەر واو نییە بۆ پەردە لە منداو دەدڕێ یەک باورە منی لە پەردە دەرباوز گەرەک ئاوەم لە خەفەت داویە کە شۆخ و شەنگم ئاواوم کە ڕووخاوم و لاور و لەنگم ئەو ساوتە وەکو خاوک لە خامۆشی بم هەڵدا وەکو چەخماوخە لە هەوراون دەنگم ئەفڕێ کە لەشم لێرە و تاوێ تاواوم ڕۆییمە فەڵەک هەوڵەوێ بوو ماواوم سەرمەستن و مەیپەرست هەموویان لە غەیب ئەمنیش لە ئەم خۆفگە و لەم ناواوم ئەو تاوکە پڕی ژاون و خەم و دەردی ئەوم دڵزاوم و خەفەت ئاوژن و ڕووزەردی ئەوم ئەمڕۆکە بەرۆکی لە بەرۆکم کە خشاون شوکراونە بژێری لەشی بێگەردی ئەوم بێ ئێوە سەبورم لە ژیان حاڵی بم یاو ڕەبی کە بێبەش لە هەچی خۆشی بم یەک چرکە ئەگەر من لە خەفەت خاڵی بم پیرم کە بە گۆراونی هەباوڵت کردم هۆگر بەمەی و باودەی ئاوڵت کردم بەرماوڵی منت دی کە لەسەر ئاو ئەگەڕێ کاویەی دەستی هەر پیر و مناوڵت کردم تا ڕۆژی ئەبەد ئەشق و ئەوین بێت حەتم خاوزۆکی بە زۆری لە زەوین بێت حەتم مەحشەر ئەگە ئەشقێک لە دڵماو نەبێ
ئەو ڕۆژە بە یەک ڕاو ڕەدەوین بێت حەتم. چاورم نییە غەیرت هەنە گیرم چ بکەم، مەڵهەم نییە بۆ قەلبی زویرم چ بکەم. ئێژی لە فەڵەک هەر لە گەڕاونین لە چی، کاورێکی ترەر ناویەتە بیرم چ بکەم. خەم کێیە کە یاودی بە دڵێ هەر بێنم، دڵلاو بە ئەمن خەم لە گڵێ وەربێنم. باداومە خەم و مەغزی لەسەردا و نەبەڵاوم، ئەو ملکە نەداو مەغزی لەسەر دەربێنم. داویم لەگەڵم بوونە بە شەڕ بیت حەتم، بێزاور لە سەرچاوەی زەڕ بیت حەتم. مەردی بکە ئاکاورت و مەرداو نەبژی، ئەنیاو لە زنەی شەرمتە تەڕ بیت حەتم. دڵدار کە هەر واودە ئەدا و گوێ ناودەم، هەرگز نە بە سوێن و نە ئەدا و گوێ ناودەم. ئێژێ کە نەبیسی ئەمنیش ناوبیسم، ئەیوێ کە هەڵێ لێم ئەبەدا و گوێ ناودەم. دوودەستی ئەگەر لە چەپڵە و ئاوازم، مەنحم مەکە ئەی دۆست کە مەست و ساوزم. لەو چاک و بەو کەڵک و خەساورەش دوورم، لەو پێچ و چەمی زەماونە من دەرباوزم. دەریاوم ئەمن یەکتکی بێسۆز نەبم، من خێڵی لە خۆباوی و پڕپۆز نەبم. یەک ڕێزە لە زیڕە و گلەیی و داو دەدەمێ، هاوار ئەکا ئەڵێ کە یەکتاوێکی وەهاو کەوتەتە دەستم چ بکەم. ئەو مەیلە بکاو بێ خود و مەستم چ بکەم. من شێخم و ئەو شۆخە ئەگەر ماو چێباو، بێژێت چلۆن لێوی نەگەستم چ بکەم. ڕۆیشتم و من بۆت بە هاواورەگریم، لەو ژاونتە زێتر لە پەساو زاورەگریم. ناوەختە دەچی دیدە بە شوێنت دەکەوێ، دەی باشە چلۆن دیدە چووە و جاورەگریم. ڕەنجم کە بداو ئەمن بە بەختی ئەگرم، گەر بەندمەکاو بە تاوج و تەختی ئەگرم. ئەو بۆیە کە ناوزەکاو بە سەختی چون دێ، ئەو ساوتە لە ئاومێز بە سەختی ئەگرم. شوکراونە بژێرم کە لە خزمەت تۆشم، لەو ژاوری جوداویتە ئەدی ناونۆشم. بەو پێکی فەناو هێندە شەراوم تێ کرد، هەر ڕۆژی ئەزەڵ تاو بە ئەبەد سەرخۆشم. عمرێ بە هەوەست لە ڕاوکە و غاورە دڵم، تاو مەحرەمی ڕۆحی بەبەر و باورە دڵم. دڵ ئاوخری چوو پاوک ژیانی دانا، حەق بێژە کە چەند ڕەند و فداکاورە دڵم. کێشەم نییە داوێنی وساڵت کێشم، گەر تاونە لە بۆ عەشقتە ناو بێ ئێشم. سەرمەستی وساڵت بە مەموودەم خۆشم، وەسڵێ نەگرێ کۆسی جوداوی پێشم. گریاون بزەی هەروەکو قەندی کردم، بێبەند بە ئەوینی ئەوە بەندی کردم. ئێژی کە ئەتۆ واود و بەڵێنت لە کوێن، ئەو واودە نەبێ واودە و پەندی کردم. گەر ئاوشقی دڵزاومی بەر و ڕووت نەباوم، هێندەی لەبەرە و دەرکەیە بەستووت نەباوم. ئێژی کە نەوەستی لە دەرم هەستە بڕۆ، هەستیم نەبوو گەر لە دەرت جووت نەباوم. گەر فیز دەکەم بێخود و سەرمەستی تۆم، هێور بە لە قەستم کە لە بەردەستی تۆم. ئێژی کە زەوی پاون و بەرینە و دوورە، بۆ کوێنە بچم یاورە کە پێبەستی تۆم. گەر لاوم هەبێ جاومی بە تاڵی باودەم،
واللهی لە هەنگوینی هەباڵی لاودەم بێبەرگی ئەگەر بە مەرگم ئازاورمدا سەربەستی بە بندەستی و تاڵی ناودەم لەو ڕۆژەوە ڕووتم دی هەموو دەم غەشکەم یەک چرکە نەبوو داونەوەرێ ئەم ئەشکەم بێ ئێوە ئەگەر جاوم گرمژاونم بێ تۆ کە بژیم ئەو دەمە بمرم بەشکەم لەو گاوی فەڵەک شیری وەفا و داو دۆشم گەرچی سەریە و پەنجە بەژاونن بۆشم هەرچەندە کە شەو ئەڵقە لە گوێی مندا بوو باوەڕکە لە شەو زێدەتر ئەمڕۆ خۆشم لێوت کە نەبێ لەعلی نەوی ماوچ دەکەم من ئاومە لە بۆ یاودی ئەوی ماوچ دەکەم دەستم کە بە گەردوونی ئەتۆ بێت و نەگا کڕنۆش دەبەم کوڵمی زەوی ماوچ دەکەم من ئێستە لە دەستام کە ئاوام ڕەزام داواو کە دەکەی لەو شەڕ و داوام ڕەزام بۆ ئەشقت ئەگەر لۆمە مەکەن شەرمە بزا من ئەو دەمە واو لە نەنگ و ناوام ڕەزام من قەد نە لە دەست کاوت و فەڵەک پیر ئەبم من پیری دەسی دڵبەری خۆگیر ئەبم هەر چرکە ئەمن پوختە ئەبم خاو ئەبم من هەر قەدەمێ داونە و نێچیر ئەبم ناوبێ کە ئەشق لە ئەو دڵەمدا و بێکەم وا باشە کە سەوداوی ئەوینی تێکەم گەر دڵ بە ئەوینت نەدەما و خر بیڵێ بۆچیمە دڵ و بێژە دڵم چی لێکەم ناویەکی لە زەلکۆ بڕی ئەو ئوستاودەم بەو نۆکونە ناوی ئەوی نابوو ئاودەم بەم لێوە لە هاواوری ئەتۆ نەی داخۆ ئەو لێوە چ بێ بێژە کە لێرەی ناودەم هاواوری ئەوینت ئەوە تاوری دڵم بیزاونە کە واوێژمە هاواوری دڵم ئەو مەڵبەنی ئاواوتە بە دوویا و دەگەڕێی ئەی بینی وەلێ جێگەیە ئاواوری دڵم هەر تاوگڕی ئەشقی شەوان بوو داوام وەک ئاو لە ئەو ئاوگری مەیلەی تاوام تاورێکە دڵم لە غەیری تۆ خاوڵی بێ سازام لەگەڵ پێژەنی ئەشقتدا وام هەردەم کە لە دیماونەیە تۆ دوورەکەوم لەو بیر و خەیاڵاوتە بە سەد ژوورەکەوم بۆ دیتنی ڕوخساوری ئەتۆ واو لە گەڕم جوڵاوە کە تاوڵێ لە قژت سوورەکەوم هەم بێوتە بۆ تۆ نە بە زاورم ئێژم لەو گوێگەلە من داوی ئەشاورم ئێژم بێجێ لە ئەتۆ هیچ کەسێ ناوبیسێ هەرچەندە لە کۆڕی کەس و کاورم ئێژم ئاگاو بە نەڵێی کە ڕێڕەواونی کە نەبن گومناو ڕەن و مەردی جەواونی کە نەبن تۆ خۆت ئەگەر مەحرەمی ئەسراور نەبی وا بۆی نەچی لێرە ئەواونی کە نەبن
ئاواونە لە ئەو دەرکە کە خاوەن داواون بۆ خاوەنی دڵ هەر وەکو پەلکی کاواون خاوەن دڵەکاونن کە بژاوردەی پاشاون باوقی وەکو خەرجی سەفەر و ڕێگا واون ئاوەندەیە هەستاون خەمت واوی لە من ترسم هەیە شاو بێ بەوە بەدخاوی ئەمن سەد داوخ لە دووری چەمەکەت ڕۆح و ڕەواون دڵخوێنە نەبێ ئەو دڵە تاگاوی لە من ئاوێنە و هەم وێنەی بەر تاوقی بین سەرمەس لە پیاوڵە و لەمەی باوقی بین هەم لاوبەری ئاوزاور شفاو بین هەمیش هەم ئاوی ژیان ئێمە و هەم ساوقی بین عەشقت کە ئەوەن ڕێبەر و ئوستاو دەلەچین مەیلت کە وەها و نەرمی خوداداو دەلەچین گەر خۆش نەبێ بۆچی ئەلەرزم لە ئەوین گەر خۆشە ئەوین ئەم گلەی و داو دەلەچین عەشقت لە عەدەم هاونیە بوون نێوی من ڕووناو کە لەبەر جاومی وەسڵ شێوی من لەو باودەکە یاساوق نەبێ بۆ دینم تا ڕۆژی نەمان وشک نەبێ لێوی من ئەم بوونە بەسەر کۆڵی نەماندا و کە ئەنین بەو ماون و نەماون و خەمە هەوڵ ئەکەنین سووکێ چ تەناف و بەنی پێدا و دەچڕین ڕەشماڵی سەور تاو لە فەڵەک هەڵ ئەکەنین ئەو فتنە کە هاو لەو دڵە پڕسۆمە لە چین ئەو ئەشقە کە پشتم لەبەری کۆمە لە چین ئەو دڵمنە هەرڕۆ لەگەڵمدا و شەڕەکا بۆ دۆس و ئەمن گریە و ڕۆڕۆمە لە چین ئەی مانگ هەڵاوتیت و گەلێ خۆت نواون پێواوت بەلەنجەت فەڵەک و زۆر لواون زاونیت وەکو ڕۆح کە پڕباویێخی داوچووی لە پڕدا و لە ئاوسۆک تواون ئێمەش وەکو ئێوە عاقڵ و زانا بووین تەگ هەرچی ئەوینداورە لە نانانا بووین واو مەستم و دێواون ئەمێستا و گێژم ئێژی کە هەموو ڕۆژە لە ئامانا بووین ئێمەین ئەگە بێ باودە و بێجاوم نەشەین هەر ڕۆژ مەس و ڕووگەش و هەر شام نەشەین ئێژن کە نەبێ ئاخر و ئاکاوم لە بۆت ئێمەین کە بێ ئاخر و ئاکاوم نەشەین کتێبی لاوێژی هەرمان گوڵبژێری چوارینەکانی مەولەوی بەلخیە ڕۆمی
وەرگێڕان و خوێندنەوەی ئازاد سەید ئیبراهیمی بەشی سێ چوارینەی ژمارەی 101 لاپەڕەی 74 ئێمەین کە دڵ لە جەستە هەوڵ ئەکەنین دڵ لەم فەڵەکە و زەوی پڕاوژەڵ ئەکەنین دنیاو کە بە شاناوزی سمێڵی بادا بەو لوتفی دڵە سمێڵی ئەو هەڵ ئەکەنین بەینێک بە ئاسانەی وەستا ڕۆیین بۆ لاوی هەباڵان خەفەتە ستا ڕۆیین گوێڕاو گرەچیمان بەسەرا هاوت ئاخر وەک هەور و وەکو باویە نەوەستا ڕۆیین پرسیم لە خەڵکی وەمەزاونی خاوسن دەرکەوت کە لەو واود و وەفا ناڕاوسن وا باوشەکەون بین لە بەرچاوی خەڵک وەک ئاوگری بەرد و وەکو ئاوی ئاسن تا ئێمە لە فەرمانی قژی ئێواوین وەک ئەو قژە هەر ڕۆژە جەم و شێواوین ئەڕواح دەڵێن چون لە بەرتدا و مردین هاوتینە ژیان تاوکە وەهاو بێواوین تۆ بەحری دڵۆڤاونی و ئێمەیش کەفین بۆ کاوم وەرولاو یەشەپۆل ئەو تەرەفین ئەو کەفتەکە گەوزاوە لە خوێناوی ئەوین لێمی بدە لەو کەفتە بزاو چەشمی دەفین جەورت کە ببێ واودە چ باویەخی هەن گەر ژاور بدەی باودە چ باویەخی هەن بۆ خەڵکی تەقالا و هەوڵگەر باوشە بۆ ئێمە باوڕاودە چ باویەخی هەن دڵ ئێمە لەگەڵ مەیلەکە تا واویەی هەن یاکو لەگەڵ ئەو سێبەرە تا کاویەی هەن لا حەولە دەڵێم وەلێ بە حەق لا حەولە وا بۆی نەچی کە بۆ ئەشق فاویەی هەن دڵ لێرە بەشی من و تۆی نەدەن تا خۆی لەلاو بێت کەسێ دۆی نەدەن باوڵندەیەون لە ئاسمانە و چمەلێ گەر باوڵ و پەڕی بێت پەلوپۆی نەدەن دڵ ئێمە لە لاوی لوتفی ئەوان و ڕۆیین فڕمان کە داو هەردوو جەهان و ڕۆیین گیاونم لە قەفەس قەفەس وەڕەز لەم دۆخە ئێمەش کە قەفەزمان شکاون و ڕۆیین دەستێک نەبەرگیری لە خوێنڕێژی کەین پاویێک هەتاو لە بۆ سەور تێژی کەین تۆ نیتە ڕەحم لەگەڵ منێ ساوزت بێ نەشفاوم کە پاورێز لە تۆ بێژی کەین ڕاو دەبری ئەگەر ڕۆژێ لەسەر قەوری من داونیشە بڵێ کوشتە بەسەد جەوری من گەوزاو لە خۆڵام دەمێ بانگت کەم ئەی یوسفی گومبووی دەم و دەوری من ڕوخساورتە گوڵزاوری گەشی هەردوو جیهان لەو گیاونە دەبزوێت لەشی هەردوو جیهان دەشکێی دەمێ هەردوو جیهان تێکەشکێ وێرانی کە وێرانە کەشی هەردوو جیهان ڕۆشنترە لەو ڕۆژە بەوی شێوی من ناوسکترە لە گیان لەشی زێوی من دڵ من چووە پێشێ کە بچێژێ لێوی جێگەی لەبەرە و شەکرە نەبوو لێوی من سورمەت کە دەمێ چاو نەما فاویەی چەند ئەحدت هەیە دڵدا و نەما فاویەی چەند ئەو واوتە ئەگەر گیان بلاوێنە وەلێ گیان یەکسەرە سوتاو نەما فاویەی چەند شەو ڕۆیی نەچوو ئەی بوتی گوڵساوی ئەمن سەوداوی خەمت قەد لە هەشوڕاوی ئەمن
تۆ خەونی شەوار و شەوەقی ڕۆژی منی، من نیمە شەو ڕۆژ نەبیلاوی ئەمن. قین و حەسەد و خۆف لە سینا ڕاوبەن، باو گوێی چنۆکی و خراپی باوبەن. کەڵکی نییە نانا و نکۆڵی لاوبەن، درکاندنە قازاون بەوەی بیپاوبەن. گیاونت بدە بەم وەسڵە بە پەندی ناودەن، شیرێ لە خومی شەرعە بە ڕەندی ناودەن. لەو جێگەیە مەستاون دەنۆشن باودە، قاوپێکی بە پەست و خۆپەسەندی ناودەن. گیرۆدەی دوو عاودەتی ناباور ئەبین، بەو دوو گلە ئاکاورە گرفتار ئەبین. یەکیان ئەوە بێ کە دەست بەجێ مەست ئەبین، ئەوتر ئەوە بێ کە دێر وشیار ئەبین. لەو جەهلە مرۆ چەند لە قسە و داواوە بوون، چی چەمک و مەبەست هاوتنە دەست تاواو بوون. چونکە بەنهێنیگەری دنیا و نەگەیین، دەمیان بڕێدا و ئەدی ئاوا بوون. من تۆزمە تۆ قورسی هەتاوی بۆ من، ناساوقی خەمم چەشنی دەواوی بۆ من. بێباڵ و پەڕەر دێم و بە دوو تاو دەفڕەم، ماوسیم و ئەتۆ هەر وەکو ئاوی بۆ من. هەر ڕۆژ بە ئەو باودە بە بێجاوم نەشەین، هەر ساود مەس و ڕووگەش و هەر شاوم نەشەین. سەرخۆش لە ژوور و دەر و بەرماوڵی ئەوین، سەرناو مەڵێ ئێمە بە بەدناو نەشەین. هەر شار و وڵاتێک بەبوونت مەستن، گەردوون و زەوی هەر لەبەرت ڕاوەستن. بێجێ لە خەفەت کەس گلەیی ناکاولێت، هی تۆیە هەموو کەس لە خەفەت سەربەستن. هەر گاومەیەکەت لە دەفری ئێمە داوکەن، هەستێنەوە ئاواونە لەژێر ئەم خاوکەن. خۆ دوورگرن لە ئێمە پاورێزکەراون، چی هاو لە خەراباوت هەموویان ڕاوکەن. هەرگز لە دەمی تیر و تەوەر ناوترسین، قەد ئێمە لە بەند و قەتی سەر ناوترسین. ئێمەین کە ڕێزاونی بیاوان پێوین، ساوتێک لە تاونە و لە تەشەر ناوترسین. یاران دەوەرن باوسی جودایی لاوبەن، لەو مەیلە لەسەر تاونە خوداوی لاوبەن. چون ئێوە یەکن دووبەرەکی بالاوچێ، فەرموویە وەفاو کە بێوەفایی لاوبەن. ئەو دڵمە چەنێ ڕۆیی بەرەو یاور نەبوو، هەرچێکی هەبوو داوی وەلێ چاور نەبوو. داونیشت بە مەکرێک لە سووچی سینەم، هەر فێڵ و فەنی هاونیە بەرکار نەبوو. ئەو دۆسە نەوی سووک لە دەستم ئەمڕۆ،
من چووم لە دەست لەو بە نەهەستم ئەمڕۆ مەستێکە نەبم سەد کەڕە مەستم ئەمڕۆ دێواونە و دێواونە پەرستم ئەمڕۆ ئەی ئاو لە بێتاوقەتیم چاوە بڕۆ ئاوگر لە دڵێ پڕ لە گڕ و تاوە بڕۆ ئەی گیاون کە نەماو دەستە هەتاولی و حەسەی خۆزاویە نەکەی زوو بە لە ئەو ئاوە بڕۆ ئەی ئەو کەسە دنیا و لە خەم و بیری تۆ چی مەردە بە مەیلت لە مەلەن گیری تۆ بەم حەمکەوە لاو ژیر و لە بۆ زانایان چاوتر لە مژی خەڵکیە ناو ژیری تۆ ئەی یاور بڵێ چی بووە ئاواوی بۆ داویم لە دژی ئێمە کە وەستاوی بۆ من بەختی ئەتۆم و خەوم هەر بۆ ناویێ تۆ بەختی ئەمن بیت و لە خەو داوی بۆ ئێژێت کە چۆنیت و لە قاقادا ئەو مردوو دەچلۆن هاوتەوە خۆبادا ئەو ناڵێم لە بێهۆ لە ئەقڵ ناودەم هەرچەندە کە بێفاویەیە خۆ لادا ئەو بمرم ئەگە بەخوا و بەدەست و پەنجەی تۆ ئاوخێک نەکەم شەرتە لە ئەشکەنجەی تۆ ئەو قەزمەی خوێن ڕێژە بە زەبری باولێم دەمرم بە کەنینێکەوە لاو لەنجەی تۆ پیرێک کە دنیای فەناوی پێواو بوو وەک باوکزە بەحری تەمەناوی پێواو بوو تەنیا و لە هەبوون تاوڵەموویەکی بوولا فەقراوەشی زونار و هەواوی پێواو بوو تاوێک کە عەشق هاوت و بەدڵ مندا چوو بێجێ لە ئەوینت چ شتێ بوو لاو چوو چوارینە و شێعر و غەزەڵێ پەیدا بوو عەقڵ و هونەر و دەفتەر و مامۆستا چوو چەند مەستی گوڵم ئێستە بە دەرهاوتی تۆ سەرخۆش بە دوولێوی شەکەر هاوتی تۆ ئەو ڕۆژە دڵت لە سینە بردم بەسیە ئەمڕۆ کە بە قەستی قەتی سەر هاوتی تۆ داوخم کە سروشتێکی دڵاواوت نەبوو بێجێ لە دڵێشاندن و داواوت نەبوو من داوم دڵ و دیدە و ژینم هێشتا ئەو هەمووە لە بۆت ئەو پەڕی ئاواوت نەبوو ڕوتم دیە دی ڕووبەنەکەت لێ مەدە تۆ شاراوە لە من باودە لە ئەو کێ مەدە تۆ هەرچەند کە بە تاونە و بە تەشەر پێت ئەڵێن ئەی ڕۆحی ئەوینداور بەوەش گوێ مەدە تۆ ڕێبەر کە عەقڵ بۆ گوڵی دڵبەرد نەبوو ڕوخساوری ئەوینداور وەهاو زەرد نەبوو نەی باوی خەمی گەوهەری ناواوزە سەدەف ئاواوڵە دەم و هۆگری پڕدەرد نەبوو سڕدت دڵ و لەو شوێنە نەماوێنەی تۆ تۆ خۆت نە ئەو یاورە بلاوێنەی تۆ بێجاوم نەدەکرێت لە ڕوخت بڕواونی بڕواونە لە یاورت ئەوە ئاوێنەی تۆ گەر ئەو خەفەتەت من بکوژێ واو مەکە تۆ بێڵاو بکوژن من هەموو دنیا و مەکە تۆ
هەر کەس کە ئەخەی هەڵمەدەلی هۆشت بێ لەو تاوکە ئەکەی گیاونی بە بەرداو مەکە تۆ گەر خەڵکی ئەچن ئەی گوڵە بەم شاومە مەڕۆ ئەی هەمدەم و خەملاو بەری ئەو ساومە مەڕۆ مەی تێکە بە خەندەی وەکو قەندێ لە خومت مەی گێڕی گوڵەنداوم دەمێ ناومە مەڕۆ من بووم و شەو دۆست لە ئەو ناوەی بوو پاڕاومەوە ئەو یاورەمە کەولاوەی بوو تاواونی نەبێ شەو قسە کۆتایی نەهات هەر هەڵ ئەقوڵێ کاونی و سەرچاوەی بوو نەمزاونی کە ئەمڕۆ بە چ قەستاوتی تۆ هەر هەوڵی سوحبێ خود و مەستاوتی تۆ گەر ئەو دڵەشم خوێنە لە دەستت ناودەم بەو خوێنی دڵەم چونکە بەدەستاوتی تۆ هەرچەندە کە باڵاوی لە باورن ئەسرۆ شەرمەندە لەبەر قاومەتی یاورن ئەسرۆ گاگاو کە دەڵێ قاومەتەکەی وەک من بێ یاوڕەب بە عەقڵ کورت و هەژاورن ئەسرۆ عەشقت لە هەچێ واو نەشیا بەربەستە نەبواویە نەبوو سەر بەسەری ئەم هەستە زاونیتە مەبەستی لە چیە پیتی عەشق لەو عاوبد و هەم شاوکر و قاونع قەستە ئەو خەمتە کە بەدتر لە نەماون و مەرگە ڕەنجی دڵ و ژاونی لەش و خوێنی جەرگە هەر کەمترە بێ بێجە لە خەم هەرچیە خۆی زێتر کە دەخۆی زێدەترە گرێبەرگە ئەو دڵمە کە هی خۆمە و ڕاوم هێناوە تاو ئێستە نەبۆ لای کەسێ واوم هێناوە ئەو هاتووە بۆ لاوت و منی جێهێڵاو ڕێزی گرەبە و حورمەتە داوم هێناوە ئەو سەرجەلە ژینی ئەگە سەرخێڵی سەفە زاناویە کە تۆ بەحری و دنیاش کەفە گەر بێدەفونەی دێتە سەما عاشقەکەت ئەم شەو چییەکا و هەر تەرەفێ ناوی و دەفە ئەی ئەو کەسە هەر ساوتە لە دەستاون مەکرە داوێنی وەسڵ لە دەستی مەستاون مەگرە ڕاوێ کە لە دەست هەست پەرستەن دەرچوو هەر ئەو هەیە لەو خاوەنی هەستاون لەگرە ئەی بولبولی مەسلێرە لەوێ بیوێژە تاکو وەحەسێ ڕۆژ و شەوێ بیوێژە من مەستم و بڕیاور لە من دەرناوچێ ئەی ڕۆح و ڕەواون چی دەتەوێ بیوێژە
کتێبی لاوێژی هەرمان گوڵبژێری چوارینەکانی مەولەوی بەلخی یا ڕۆمی، وەرگێڕان و خوێندنەوەی ئازاد سەید ئیبراهیمی. بەشی 3 لاپەڕەی 108 چوارینەی 151. ئەی چاو لە خوێن داوەنەکەت گەوزێنە، ئەی ڕۆح لە گەردوون ببەدا و بێلێنە. هەر کەس کە دەستی لەسەر دەمی تۆ دانا، تاو گەرمە زماونی لە بناو دەربێنە. ئەی خوایە ئەمن تۆ بەدەستی نەوس مەدە، بۆ غەیرە ئەگەر ئێمە بە فیردەوس مەدە. هەڵدێمە پەناوکەت لەبەر ئاژاوەی خۆ، گەر ئەمدەیە دەستخۆم لە بۆ غەوس مەدە. ئەی دڵوەرە لەم دەرکە دەمێ ماواوکە، یوسف جلە لۆیەکی بەسەر چاواکە. ماوسید ئەتۆنیتە ژیاونێ بێ ئاو، بێگوێی مەدە و خۆت بە ئەم ئاواوکە. ئەی ماویەی دڵخۆشی لە من دوور مەبە، بۆ دووری لە ئەم کۆڕمە تۆ سوور مەبە. ڕزباوری عەدەم بووی شەراوێ کریاوی، بۆ پاوش مەچۆ تاوزە بە هەنگوور مەبە. ئەی مەردی خوداناوس هەواویێ بێژە، گفتێکی دروست یاو کە خەتاویێ بێژە. دەرواوزەی مێرگ و چەمەن و باوخکەوە، وەک بولبولی مەست لە ئاشناویێ بێژە. ئێژم بە دڵم جێی ئەگەر باویە قسە، بەو دۆسە بڵێی ئەو خەمە گەرداویە قسە. ئێژێ دڵم وەختی ویساڵ ئەو یارە، ئەی بینمە دی ئەو کەڕە دەرناویە قسە. ئێژی وەرە بێ بەهاورە دەستپێکی هەیە، باوخە و چەمەنە و ساوقی لە دەست پێکی هەیە. لێناو کە نەبی ئەو وتە بێسوودە لە بۆم، لەو جێگە کە بی ئەوەش چ کەڵکێکی هەیە. ئێستاو نە بەهاورە و ئەمە وەرزێکی ترە، هەر چاو خوماوری مەی و دەرزێکی ترە. هەرچەند ئەمەم و شاوخە لە هەڵپەڕکێداون، بزواونی گشاوخێ کە بە تەرزێکی ترە. ئێمەی لە خەراباوتی ئەزەڵ هێناوە، هەندێکی بەداود و زەڵەزەڵ هێناوە. ئەو دەستە خوماورن لە بەهاونەن، ئێمەی ئاوێتە وەکو هەست و غەزەڵ هێناوە. ئێمەی لە خەراباوتی ئەلەست هێناوە، شێوا و شتپرزە و شڕ و مەست هێناوە. دیساونەوە بۆ ژووری خەراباوتم با، چونکاو لە فەناو دڵمی بە هەست هێناوە. بۆ ئێمە خەتی خەتا و ناوڕێک هەیە، بەدناوی لەبەر عەشق و مەی و پێک هەیە. ئەی دۆست لە دنیا و مەبەسی ژین ئەتۆی، کەی جێی گلەستۆ ببی هەرچێک هەیە. بۆ ئێوە منەی کێشم هەزاران لۆمە، بشکێنم ئەگەر واودە خەساورن بۆمە. ئەو ژینە وەفا کاود هەتاو مەحشەر دێ، ئەی کێشمەم و جەورێ ئەگەر هی تۆمە. بۆچی خەمیشە و کوێر لە من ئاڵاوە، ئەو کوێرمە بینێت بە ئەم باڵاوە. من هاومە فەڵەک ئەکسمە لەو ئاو گڵە، کێ قاو پیە ئەستێرە لە ئەو تاڵاوە. بەخشیومی ئەو یاورە بە پووشێ دوێنە، بکڕێتەوە بەشکەم بەزەی بێلێنە. پەندێکی نەسەق ماوە لە مێژێ بۆ ماون، هەرزاو نەفرۆشێ ئەوە هەرزاون سێنە. بەو ئەڵقە و زنجیرە کەسێ پێبەستە، گەر فاونیە بێ پاوشەوە خاوەن هەستە. ئێژی کە بخۆ باودە و سەرمەست مەبە، هەر کەس کە مەیەخواوتەوە بێشک مەستە. بێتۆ بە حراومم چ شەراوی ژینە، گەر ئێوە نەبن لێرە نەباوی ژینە.
بێگیاونە بە بێڕووی ئەتۆژینی من مەرگێکە بە تەنیاو ئەمە ناوی ژینە. بێجێ لە ئەوینداور بەدڵ مێراونە، مەیلی پەس و خوێڕی مەکە هەر لێراونە. هەر دەستە بەرەو خۆی تەکێشێ و ئەدبا، تووتی کە بەرەو قەندە و قەلوێراونە. پاشایی لە ئەو دڵمە کە تۆ شاوی بکە، مەیلت بە جەفا و گەر هەیە ئازاوی بکە. تۆ پێکی شەراوێ لە دەستتدا و یە دەبێ، بیبەخشە بە من ئاوە چییە تواوی بکە. تا قاونە گوڵی هەردوو چەماون مەیکە پەلە، گەرچووی وەکو ڕۆژ و دەماون مەیکە پەلە. چۆڵی مەکە لاماون و پەراوێز مەچۆ، لەو ماوڵمە بۆ ماوڵە تەماون مەیکە پەلە. تۆ تۆبە نەکەی کە من شکاونم تۆبە، هەر نۆبە وەلێ لێرە وەلاونم تۆبە. سەد باوڕ ئەمن هاوتم و تۆبەم دادا، دڵپڕ لە دەستی ئێمە سەزاونم تۆبە. تۆ حاوڵی دڵم بێ لە شەماوڵێ پرسە، بێ لەم دڵە هەر ڕۆژە ئەناوڵێ پرسە. ویستت کە بگەن ئێوە لە بێتاواونێ، لەو چاوە سحرباوزە هەواوڵێ پرسە. تەنیاو نەکەنین و دەم و چاوی جوانە، تاونە و ڕق و دژوێن و خراوی جوانە. ویستوویە سەرم بیدەم و نەیدەم چ دەبێ، بێ باویەخە سەر ئەو وتە لاوی جوانە. جاومێ بەمەلی ڕۆح کە باوڵی داوە، گیان بەو لە خەم و جەزرەوە پاوڵی داوە. مەیڕێژەگە ئەشقە و گە ئەوینداورێ مەس، بۆ ئەشق و لە بۆ ئێمە حەڵاوڵی داوە. چاوت لە فەڵەک سەد کەڕە خوێنڕێشترە، ئەو تیری مژۆڵەت لە چەقۆ تێشترە. ڕاوزێ لە دڵت داویە بە گوێ ماو بیڵێ، چون گوێمە کە قورسە و قسە ناوێشترە. چون بەندە نەبی خێوەتی شاوی لێدە، مەیلی بە چەمە تیری هەواوی لێدە. خاوڵی کە لە خۆت و لە هەموو غەیرێ بی، ڕۆنی شەمەس و دەوڵی خوداوی لێدە. چەندت لە سەفا ئاوشق و خاوەن هەوەسە، تا وەسڵی ئەتۆ چاورەی کێیە و چ کەسە. هەر کەس کە بگاوتێ خەفەتی ناو بێقەت، ناکاومە کەسێ بۆی هەرەو ڕەنجە بەسە. دڵیاو دتەکاو دەمێ ئەدی بێهۆشە، مەی بێدەمەکەت بێژە کە کەنگێ خۆشە. چاو هەر دەمە چاوی لە ڕخت بێت و گوێی هەر لە قسە و دەنگی بە سۆزی تۆشە. دووری لە منی ئاوشقی بەدناو مەکە، یاو بێ ئەگەناو ئەم ڕەوشەت باو مەکە. خوێنڕێژی ئەگەرچی دەستەڵ نەگری لە من، بۆ خەڵتی خومت بێجە لە من قاو مەکە. دەم ڕۆژە دەمەی بێنە و ڕاویێ هەڵکە، بێجێ لە خۆر و مانگ چراویێ هەڵکە. لەو ئاوگرە ڕەنگاوە بڵێ سەی بێناو، گڕ بەردەیە بنچینە یەقڵ تۆ بەڵکە. ڕەنگێ گوڵەکەم لەم ڕووە ڕاویێ بگرە، ئەی زۆهرە لە دڵ چەنگ و نەواویێ بگرە. ئەو کاوتە وەسڵ مەیلی هەواویەکی کرد،
ئەی بەختی هەتاو قەستی هەواویێ بگرە. زاونیمە ئەوین پێڕە و پێبەستی منە، ئەو پرچە پەرێشاونە لەسەر دەستی منە. دوێنێ ئەگەچی مەستی دەفر بووم ئەمن، ئاواوم ئەمێستاو کە دەفر مەستی منە. سەرکەوتنە تەرویست ئەدەی بەس مەخەوە، لەم ئاوگری ئەشقەی ببە قەقنەس مەخەوە. کەڵکی چییە بیڵێ کە چەناو شەو لە خەوی، ئەمشەو وەرە تا ڕۆژ بە ئەنقەس مەخەوە. سەوداوی بڕۆ هەر لە خەمی سەوداو بە، بۆ مەیلی دڵی خۆ لە گڕ و تەوداو بە. تۆ شەڕتە لەگەڵ سێبەرەکەت ناو ساوزی، دشتۆیە نسێکەت نە لەگەڵ ئەوداو بە. شەو هاوت و لە سینەم نەفەسێکی سەیرە، شێواوە ژیاونم چ کەسێکی سەیرە. بۆ چاوی ئەوین هیچ شەو ڕۆژ نەبێ، ئەم ئەشقە عەجەب چاو بەسێکی سەیرە. گا باودە ئەڵەم پێی و زەماونێ قاوە، جاورێک زەڕی پوختە و زێوی خاوە. گا داونە و نێچیر و لەلاو من داوە، ئەم گشتە چ بێ بۆچی نەڵەم چیناوە. گیان کێیە لە خزمەتت بێ هەڵەیە، یا داوی بنێ دیدە لە ڕێد ئەو تەڵەیە. لەو گۆڕمە دڕکێ ئەگە سەر دەربێنێ، ئەو دڕکە لە بۆت هەر لە خەم و کەڵکەڵەیە. گیاونێکە لە ئەم ماڵەوە تاوقم داوە، دڵڵاوی ئەتۆ بوو کە سەداوقم داوە. کاباونی گیان گەرچی لەوێ ماو هەندێ، ئەشقت کە دەمێ هاوت تەڵاوقم داوە. لاوی ئەشقت هەموو فێڵ و فەنێ پووشێکە، سەد خوێنی دڵ و ژاون و پەنێ پووشێکە. دەرماونی نەکەم زاومێ کە تۆ داوبێتت، هەرچی خەم و دەردم بدەنێ پووشێکە. لەم شەوگەڕە هیلاوکی وەلاو دەو مەخەوە، شەو هاوتووە گەر گوێی دەباو دەو مەخەوە. ئێژن کە ببێ فیتنە لە خەودا باوشە، فیتنەی ئەگەچی خۆ وەرە ڕاو دەو مەخەوە. لەو کۆڕی ئەویناو کە قەراورێکی ترە، لەم باودەیەوینەش کە خوماورێکی ترە. ئەم عیلمە لە زاونسکە بەدەستم هێناو، کاورێترە ئەشقیش کە کاورێکی ترە. ماف و هەقمە و چرکە ئەدەی پێم خۆشە، تاوێ لە چەمی لوتف دەگەوزێم خۆشە. تۆ بێی و لە ماوڵێوە دەرمنی ڕاوزیم، مەیلم هەیە نەشپرسیە تۆ لێم خۆشە. من خۆ فڕەدەم مەست بە فێڵێ لێنە، بیبینمە تاو سەرپەلی خێڵێ لێنە. یاو لەم تەقەلاو زۆرە بە ئاواو تێگەم، یاو سەر وەکو دڵدەم ئەگە بێڵێ لێنە. من مەستی مەیێ ساوغەر و قاوی ئەشقە، غاوری ئەدە مەسپێ کە لە غاوی ئەشقە. ئەشقی گوڵەکەم گەرچی بە باویێ خەلەلاوم، من بەندەیەوەم بەندەی ناوی ئەشقە. من وتمە خەفەت گوێت لە من ڕاو دێرە، ڕوو زەردی لە دەستت مەیە بێژن خێرە.
چ بکەم وتی ئەو ڕۆژە کە خۆشیر هێنا بازاڕی ئەمن سەرد و کەساودن لێرە من وتمە دڵم گێچەڵە دی ساوز مەکە دەرگاوی سەدم مەینەت و خەم باوز مەکە ڕەنجاو کە دڵم بە تاونەی گوت کوڕخاوس دڵداور گەلێ سەیرە بڕۆ ناوز مەکە مەڕواونە لە من یاور بە تاونە و لۆمە نەچەشتووە لەو دەفرە کە دەستداو بۆمە لەو مەستیە دنیا وەکو جەننەت واویە خەم شاویە لە بۆ خەڵک و غڵاومی خۆمە نۆشیم لەگەڵ ئەو بتەمەی ئەم حەوتە دیتم لە خەوم حاڵی دڵم پێ نەوتە هەستاوم لە خەو دیم کە شەم خاومۆشە یاورم چووە مەیگێڕ بە تەنیا و خەوتە وەربگرە من و گیاون و قەوەم لێ بگرە مەستم بکە ئەو بوون و تەوەم لێ بگرە هەر شت کە هەدادا و بە دڵم غەیری تۆ ئاوگر لە منە و بەردە ئەوەم لێ بگرە هەر جێی دەروونم دەچوێنم هەرەوە سەرپاوکی ڕەواون و ڕەگ و خوێنم هەرەوە ئیمان و کوفر لەو دڵەما و ناو گونجێ جێگەم نییە ئێستا و کە گشوێنم هەرەوە هەر ڕۆژە دڵم لەو خەفەتا و زاورترە ئەو بەردی دڵەت گەرچی پڕازاورترە تۆ وێڵمەکەی ئەو خەمە وێڵم ناکاو ئەلحەق کە لە تۆ زێدە وەفاداورترە لاوێژی هەرمان گوڵبژێری چوارینەکانی مەولەوی بەلخیە ڕۆمی وەرگێڕان و خوێندنەوەی ئازاد سەید ئیبراهیمی بەشی 5 لاپەڕەی 140 چوارینەی 201 یاوڕە بچ دڵێکم هەیە ڕێبەرمە ئەمە بۆ دیتنی ئەو دۆسە چەنێ گەرمە ئەمە هەر چرکە دەبا و سوژدە لەبەر خاوکی دەری ئەو خۆڵە ئەڵێ هەی کە چ بێ شەرمە ئەمە یاور هاوتەوە ئەو زوڵفی خەمی هێناوە خۆ فیتنە و زوڵم و ستەمی هێناوە ئەو مانگە کە ئاڵاوی بە زۆهرەش فردا ماوتڵ بە کە دەوڵ و عەلەمی هێناوە یەک قومبەسە لەو کەوسەری دەفر و جاومە غەیرێ لە ئەوین ناویە بە دڵما کاومە لاو ئەشک مەوا و حەن بڕژێ خوێنی دڵ
قاوغەس ئەگە خاوڵی لە ئەوینی لاومە عاشق هەموو دنیای بەساو تێدا بێ 100 ساڵ ژیانی بە سەعاو تێدا بێ بۆ یەک دەمەزاراون پشوگاو پێوێ 100 ژینی ئەگەر مەیلی بداوتێ داوێ ئاماودە لەبەر دەمتە هەتاو بۆتە مرێ ئەو مانگە کە زاماورە لە تاو بۆتە مرێ دەمرێ لەبەرت سەوڵ و گوڵی نۆڕسکاو هەم ئاوشقی بێهۆشی ڕەتاو بۆتە مرێ ئاوەی کە هەبوون و ئەدەمت هەر ئەو بێ دەسماویەی شاودی و خەمت هەر ئەو بێ چاوت نییە یەک چرکە لە ئەو بنواوڕی ئەنیاو کە لەسەر تاو قەدەمت هەر ئەو بێ ئەستێرە و خۆرم منە زاونم ئەو بێ گوڵجاوڕ و گوڵی دوورە خەزاونم ئەو بێ هەم ڕووگە و هەم نوێژ و قەراورم ئەو بێ جەژن و شەوی قەدر و ڕەمەزاونم ئەو بێ عەشقت بە دڵم هاوت و بە شاودی ڕۆیی ئەو هاوتەوە دووباورە نەماو دی ڕۆیی پاڕاومەوە بەڵکو کە ببێ چەند ڕۆژێ داونیشت ئەدی چوونەوە یاودی ڕۆیی عەشقت دەگرێ قۆڵی کەواو ئەم کێشێ یاورم چووە بەو دۆڵی ئەواو ئەم کێشێ جاو پێم دەڵێ بۆچی ئەتۆ ڕاو دەکشێ بێژن باوین چۆڵی کەواو ئەم کێشێ عەشقی لەسەرم زیاوترە بۆ من ناوبێ چەند سەیرە کە ئەم باورە لە کۆڵم داوبێ ئەو دڵبەرە لەو جێیە ئەبێ خۆ ڕاوداو گەر ئێمە نەشایاونی ئەوین ئەو باو بێ ئەو ساوتە کە دڵداور لە تۆ مەحرەم بێ قەدری گرە ئەو وەختە هومێدت ئەم بێ ئاگاو بە لە دەستی مەدە ئەو چرکاونە چون چرکە دەمی واو لە ژیانا و کەم بێ ئەی ئەو کەسە بەمژین و نەواو زین و بی چەند شەرمە لە بۆ تاون کەواو زین و بی عاشق بە حەتم تا وەکو مەیتێک نەبی بمری لە عەشق تاوزە لەواو زین و بی ئەی تۆ کە هەموو جەور و جەفاو یێلاتە لەو چاوتە بیپرسیە بێ ئەم واوتە ئەبرۆ کە وەهاو جووتە لەگەڵ یاو بۆچی بینینی بە هەر باورە لە بۆوی قاوتە ئەی ڕۆح و ڕەواون بێجە لە تۆ کێیە بڵێ بێ ڕۆح و ڕەواون کێ هەیە لەم جێیە بڵێ من چاو نەبم و سزاو بە ناو چاوکە بدەی فەرقی من و ئەنگۆ چییە لەم ڕێیە بڵێ ئێژم کە دەمێ لێت جیاوم ناوبێ یاو بێ خەفەتت لێرە ژیاوم ناوبێ ئێژم کە خەیاڵت لە دڵم دەربێنم
ئەی خاوجە بزاو ئەگەر پیاوم ناو بێ ئێستاو کە لەگەڵ لێڵی شەواو چوویە شەڕێ لەو دڵتە دڵی شەو بکە لەت باو بپەڕێ تۆ کاوبەیە وینداور بکەی لێرە تواو ئەی بینی کە کاوبەش لەگەڵت داو دەگەڕێ باو بۆنی کراو سدکە لە کۆڵی خۆنێ من چیم فەڵەک خۆی لە خوێ ناوڕۆنێ یوسف جلەکەی بێت و هەواڵی پێگاو ئەمڕۆ لە کراو سیبەرتەی باو بۆنێ بردت دڵەکەی من گوڵەکەم چەند داوشی دەیکەی لە پەساو هەردەمە ورد و خاوشی ئەو دڵمەوە سەد فێڵ بەسەر هێڵ ئێنم جاورێک دەدەنجل بە خەیاوتی ناوشی بۆ ئاوشق ئەگەر کۆچ و دەمی مردن بێ یا گیاون لە ڕێی ئەشق بە خەدکردن بێ ناڕاوسە دەڵێن ئەشق لە سەرچاوەی ژین وەک ئاو لە دەمکردن و هەڵگردن بێ بۆ ئەشق نە نزمی و نە بەرزاوی بێ لاوی ئەو نە نەزاونین و خەم و شاوی بێ نە شێخ و مرید و فڕی مامۆستاو هەن ڕیند و مەس و سەرشێت و لە خۆباوی بێ بۆچی بە هەچی واوتە بە شەڕ دەردیدەی سەد تیری جەفا و تۆ لە دڵی هەردیدەی من لاوت وەکو مسبم و خەڵکی زێڕن لێت دەردەکەوێ وەختە لەسەر بەردیدەی بۆچی کە لە ئەو ڕۆحەتەوەن تێفکری لەم هەستیە پوچە و لە بەدەن تێفکری تەنیا ئەوە واو لێتی دەسێنن لەشتە زەلکاوە بڵێ هەر مەبە چەند تێفکری بۆ حەوجە تۆ ڕێبڕی بێگەرد ببی هەر ساوت بەرەنگاوری خەم و دەرد ببی مەردینی ڕاوکەیت بەرەو کاونی وەسەڵ بۆ ژووری جوداویت وەکو مەرد ببی بەو شاونە و پاوشۆرە بەغێڵی مەچەنێ گەردێنە حەماومێ لەگەڵت داو بەتەنێ ئەم یاونە ئەبێ بۆچی کە داوبێنێ قژت ئەو ڕووی لەبەر چی لە کەفی پێت ئەنێ بێدۆست نەما ئەو کەسە ناساوز نەبێ سەنیاوری مەبەز بێ کە بەلەنگاوز نەبێ ڕووناو کە لە شەو چونکە نەتاراو قەد مانگ گوڵ بۆیە کە بۆ داورە لەگەڵ گاوز نەبێ بێژی چ سەرێ بێت کە بێ ئەو دەخەوێ یا ئەو کەسە هەی بێ خەبەرێ لەو دەخەوێ هەر شەو لەگەڵ ئەو چاومەدا و ئەشق ئەڵێ هەی واوی لەوەی کە دوورە لەو شەو دەخەوێ بێشەرت و وەفا و لەو دڵەیە ماوتەم بێ بێشەرتە کەسێ ڕەبی لە عاولەم کەم بێ زاونیتە کەسێ بێجە لە خەم نەیپرسی سەد ئاوفەرەم و باورە کەڵاو بۆ خەم بێ تاو لەو دڵەتا و تۆیی و هەستی ماو بێ ئاگاو بە کە نەخشی بتپەرستی ماو بێ گرتم بوتی وەهمت کەشکاون ئەو داونە دەرباوزی کە پێتواویە لە دەستی ماو بێ ترشەندیەتی ئەو لەگەڵێ ما هەندێ نەمدیوە لە ئەم ترشە شرین ترقەندێ بێزار لە شیرینیە شەکرێ هەردەم لەم شەکرە ترش ڕوومەتە باوسێ چەندێ
تۆ پۆشەنی عەشقێ فڕەدە و نەیپۆشی، پۆشاوتە لە هاوار و زەناودا و بۆشی. لەم بەرگی ئەوینەی بکە پیشەت سازاون، پاشی سەبرەی چێژی شەراوی خۆشی. تۆ چاودرت هەر سوحکە لە سەرچەم لێدەی، سەد نەخش لە گوڵجێگەی بەرچەم لێدەی. وەک دەف دڵەکەم دێتە سەما ئەوساوتەش، لەو ڕوومەتە مەرچرکە بە پەرچەم لێدەی. تۆزێ دڵی لەو سینە خوداو گەر ناو بێ، بێ عەشق دەبەر ژینی بزاو هەر ناو بێ. هەر کەس کە کەمێ ژیرە بڕێ دێواونەس، زنجیری قژی گەر لە ملوسەر ناو بێ. تۆ لاوی منی دوور دەبینی کەنگێ، ئەو شیلە دەبینی نە لە شیمێ شەنگێ. شەیتاو نەگەنی ڕۆحی مرۆ قوربی هەن، مەڕواونە لە جەستەی وەکو هێڕ و مەنگێ. چاوت ببەسی دڵتە بە دوو چاو ئەبێ، دنیا و یەترت ئەم کڕە بۆ ڕاو ئەبێ. گەر بێیە دەرێ لە ئەڵقەی خۆپەسەنی، کاورت پەسەنی هەر کەس و هەر ناو ئەبێ. چاوت وەکو خۆری تەک و بێگەردە دەبێ، بێ ڕوومەتەکەت باوخ و گەڵاو زەردە دەبێ. دنیاو کە نەبی تۆز و غوباور ئەیپۆشێ، ئەم کۆڕە نەبی بێبرە و سەردە دەبێ. چونکاو کە دڵم بەو بەنی ئەشقەت پەت بێ، داوێنەکەتە گرم بە دڵت بێ و نەتبێ. داوێنەکەیم گرت و وتی وێڵم کە، من وس بەوتم ڕۆژی من و هەڵمەت بێ. حاشاو کە عەشق بێ لە جەهاون بڕواونێ، بۆ خۆی نەبێ حەیفە لەوان بڕواونێ. بێزاور دەبم چاو ئەگەر ڕۆژی ئەجەل، بێ عەشق وەلاونێ لە ڕەوان بڕوانێ. خۆلاو دەلەفیس ئەر لە خەراباوت ئەبی، مەستی فڕەدەی لەو حەنە هەر کاوت ئەبی. لەو جێگە قوماورێ بکە پیشە و کاورت، یاو دەیبەی و یاو دەیبەنەوە و ماوت ئەبی. داوێنی شکۆتاونە لە دەستم ناوچێ، باودەت لەسەر و خاوتری مەستم ناوچێ. ئێژیت منە و جۆرە کە هەم بنوێنە، بنوێنم و هەروا و شەمە بەستم ناوچێ. داویم لە هەچی عەیبە جوداوتم ناسی، خاوەن هەموو ئاکاوری خوداوتم ناسی. من خۆم کە ناوسیوە بە تۆشم زاونی، چیکەم لە دڵم ڕاوسی کەواوتم ناسی. دڵبەر کە دەباو بۆ مەی و جاومێ دەستێ، ڕوو لێ نەدەکەن قۆڵ دەنەن هەر مەستێ. بەو بۆیە کە ئاژاوەوە هاوبەرپاو بێ، پێکێکی کە لێداوە بڵێ چی هەستێ.
دڵ هەرچی لە ڕوو یاو بنهێنی ئێژێ باوسی قژ و کاوکۆڵی بەبێنی ئێژێ ئاڵۆز ئەموو یەکسەرە ئەو شێواوە ئاڵۆز لە شێواو ئەوێنی ئێژێ دنیا وەکو تۆ کێی تیاو بێت بڵێ کێ نەیبووە هیواو تو ژیاو بێت بڵێ من چاو نەبم و سزاو بەناو چاوکی بدەی فەرقی ئەمن و تۆ لە چیاو بێت بڵێ دوێ شەو کە فڕت داوم و بە سووکێ خەوتی ئەمشەو بە فەرەس چووی و بە کووچەی کەوتی ئەم گوت لەگەڵم داویە هەتا ڕۆژی حەشر گفتی دەمەکە چی بوو بە مەستی کەوتی دەستم لە پڕاوڕۆییە دەربەندی یەقەی مەست بووم کە پەنجەم چووە ئەو جێگەهەقەی گەرچی کە دەسم باوش بە باوخی نەگەیی ئۆخەیمە لەسەر دەستمە ئەو سێوەلەقەی دیتم لە خەوا ساوقی بە چاوی مەستی جاومی پڕی باودەش بوو لە هەردوو دەستی دەمگوت لە خەیاڵا و کە غوڵاومی ئەو بی چی بوو کە بەجێی خاوجە من دەمگەستی ڕاوگیر نەبم گەرچی دەمی پیری بێ لەو ماوڵە کە دڵتەنگە دەبا و بیری بێ هەر کەس کە قژ و پەلکی وەکو زنجیرە ناوبێت لە ژوورا و پەت و زنجیری بێ ڕۆحم کە دەمێ ڕوو بە فەڵەک خێزەگرێ ئازاوی لەشم خاوک لە ئاومێزەگرێ بینوسیە سەر خاوکم و بێژی هەستە هەستم لە قەبر جەستەی من هێزەگرێ ڕوخساورمی بینی و کە زاونی دەردی وت خۆت بە یاوری مە نەزاونی هەردی چون دژبەری ئێمەی بڕواوڵەت ئەمجا من ڕەنگی گوڵان تۆش خەزاونی زەردی زستاونە دەمە و ئەو شەوەمان هاوپێشێ ئێمەین و ئەوین و شەوی لێڵ و ئێشێ نیماونە خەیاڵی خەو دڵ ڕۆییوە هەر کەس کە دڵی ماوە دەپێ ڕاوکێشێ کتێبی لاوێژی هەرمان گوڵبژێری چوارینەکانی مەولەوی بەلخیە ڕۆمی وەرگێڕان و خوێندنەوەی ئازاد سەید ئیبراهیم بەشی 6 بەشی کۆتایی لاپەڕەی 174 چوارینەی 251 ژینی بە عەشق هەر کە خەڵاوتی دابێ ئێژێ کە سەدم ژین لە باوتی دابێ وریاو بە بەگوێتاو کە ئەخوێنێت ئەوین ئەو گوێت ئەکێشێت نەڕاوتی دابێ ساوقی دەوتم بەو ئەرەقی خەستەوە بێ بەو ژین ببەخشەی گەلی سەربەستەوە بێ ئێژن گوڵەکەم لەم فەڵەکا باویە هەن
تا باوی ئەجەل باودە بەسەر دەستەوە بێ سەرمەست بە کە بێگەردن و ڕاودن سۆفی داویم لە دەروونا و هەنە شاودن سۆفی ئاوێنەیە لەو ڕوومەتە خەم ناو نیشێ کەی خوسرە و کەی خوباودن سۆفی سەورێ لە عەشق گەر لە دڵ و لەشتاو بێ تۆ کۆڕی ئەوینداور نە لەو بەشتاو بێ سەرتێژ وەکو خاور بە چەشنی گوڵ دۆست جاورێ لە بەخەڵ گاو لە باوەشتاو بێ شۆنی شەوەکی کێ لە شەوی تاراودی یەک ئاوشقی خۆشناوی لە هەر شاراودی هاواور نەکەی بڵێی کە سوتاوم ئەی دڵ کێ خاوی بە سوتاوی لەما قاراودی شەو هاوت گوڵەنداوم بە چاوی مەستی شیرین قسە دەمکەن بە وتەی پڕهەستی وەک خۆری بەیاونی منی هەستاوند لە جێ یاونێ کە گەیی خۆری بەیاونی هەستی شعر و غەزەڵم ئاو بەڕاویێ بردی تۆشەم هەموو لافاوی فەناویێ بردی پاورێز و خوداناوسی و چاوکە و خاوسیم هاوردی کە باو هەر کزە باویێ بردی شێواونە لەگەڵما و کە بەڕێز و چاوکەی ئەمڕۆ هەموو ئەو چاوکە لە سووچێ داوکەی چاوت کە لە تۆ مەستە ئەمن مەستی ئەو لەو مەستە بە ئەم مەستە نیگاویە ناوکەی عمرێکە کە لەو ژینمە ئاگاوم نەبێ گوێم ئێستە لە لۆمە و لە قسەی ئاوم نەبێ سەغڵەت نییە گەر دوور لە دنیا و بمە من گەر دوور لە ئەو دەرکە بچم پاوم نەبێ غەیری نییە کەس هەرچی لە ئەو عاولەمە بێ گەر جواونە و ناوحەز ئەگە زۆر و کەمە بێ هەر تیر کە بێ هەر لە کەواونی ئەمە بێ هەر نوکتەتە ناو لە کڵپەی ئەو دەمە بێ گەر بۆ هەوەسی پوچ و هەواویەک ئەچی باو بێژمە تۆ هەر وەکو باویەک ئەچی وێڵی کە ئەما کاورە حەتم ئەیزاونی بۆ هاوتیە ئێرە و بە چ لاویەک ئەچی گەر بێت و فەڵەک لە ئاوشقی وت باوسێ باوەڕ مەکە هەر پەستتە کاو نەتناوسێ دەیبینی لە پڕ مەستی شەراوێکت کاو دەستی لە ملی کەسگەلی تر هەڵواوسێ گەر چاوک نەبم چاوک پەرەستم ڕەبی گەر باودە نەبم لە باودە مەستم ڕەبی گەرچی کە نەبم ئەهلی سکاڵا و دوعا ئەنداومی خەراباوتم و کەستم ڕەبی گەر ماوم کەمێ لە تاوقی ئەبرۆی ئەچێ هەر لاوی بە چەشنێ لە بەروبۆی ئەچێ چەند دوور لە یەک بن نەحەدی چی بێ مانگ گیاون بەندەیەتی ئەو لە خودی خۆی ئەچێ لەم گۆڕمە هەر کەس کە گوزەریا و مەست بێ کێ تاو بە هەتا ماوە لە بەریا و مەست بێ سەرمەستە زەوی ئەگەر بە خاو کاڕۆچێ ئاو هەردەمە ئەو دەچێتە دەریا و مەست بێ لەم مەستیە هەر جاومی شەرابم ناوێ لەم کۆڕە ئەبەد چەند گوڕباوبم ناوێ بێ موتریب و مەیگێڕ و مەی و یاوڕێ من هیچێکمەوەن مەست و خەراوبم ناوێ Thank you.
لەو جێیە کە تۆ بیت دڵ و بیر ئەبێ، لەو شەوقی ڕوخەت ڕێگەی دڵگیر ئەبێ. ئێژی کە من بەندەی ژیرم گەرەکە، گەر چاوێ لە تۆ کاوت کەسێ ژیر ئەبێ. لەو دۆسە لە مێژینەتە کەمتر پرسی، قەت نیتە خەمی یاوری هەژار و برسی. داونیشی لە چاوا و لە دڵدا و بی بۆ، واوبی لە گڕ و ئاو ئەبەد ناوترسی. لەو کۆڕی شەهەنشاوهە شکاندم قاوی، دژوێنێ هەتا باوت و بەشەڕ بێتاوی. وەڵڵاو کە وەهاو کەوتمە بەندی داوی، لەو پوختەیە یەک ڕێزە نەناوسم خاوی. مزگەت نەڕمێ واونگە بێ باوس نەبێ، دەروێشی لەگەڵ قەڵەندەری خاوس نەبێ. ئیماو نەگە کفر و کفر ئیماو نەبێ، یەک بەندە بە حەق سۆفی و حەقناوس نەبێ. من خاوکتمە و خواویە کە خۆی زاناو بێ، گەر ئێمەی دڵدار لە یەک کاو ناو بێ. وا کاو ئەگە دوعاومە کە بداتەوە باوز، بەشکەم بەزەیی ئەم کەڕە پێمانا بێ. من کاورمە تا ئەو دەمە ماوم ئەمە بێ، خەملاوبەر و ئارامی هەناوم ئەمە بێ. ڕۆژم ئەمە تەنیا و ئەمە چرکە و ساوتم، هەم ڕاوی ئەمەم هەم تەنەڕاوم ئەمە بێ. من وتمە دڵم لە خەڵکی باو زۆر نەبی، مەڵهەم بی وەکو خەنجەر و ناوسۆر نەبی. تۆ گەر دەتەوێ خراوپە قەت پێت نەگاو، بەدوێژ و پەن و ماڵی خەڵک خۆر نەبی. مەڕواونە کەسێ چەند هونەری بێ گەردێ، بڕواو لە ئەوەی گفتی چەنێ ئەو بەردێ. بەربێ بە تەواوی کە لە عۆدەی واودی، ئەو زێدە هونەرمەندە لە گشتی سەردێ. مەیلت کە لە لاماونە بە بێباوس بڵێ، ڕێڕە و ئەگەناو ئاوشق و تەنیاوس بڵێ. بیڵێ ئەگە تۆزێ لە دڵت جێم هەیە، بوو بێژە نەبوو بێژە تەنا ڕاست بڵێ. مێلاو قەدزی لە ڕوومەتی ئەو نەخشێ، زریان کە قەتی کرد بە زەویدا و ئەخشێ. پاڕاوە چەنێ بولبول و هەر کەڵکی نەو، تاو بەشکەمە باو ڕەحمی ببێ بیبەخشێ. مێڵاونە خەم و خوسپە گجاورت بگرێ، یاو کەڵکەڵە بێ ڕۆژ و شەواورت بگرێ. لەو زاورە بنێ شەربەتی ئەشقێ هەردەم، زووتر کە ئەجەل ڕێگە بە زاورت بگرێ. نەی هاوت وتم ئەم خەمە کێلی ناو بێ، چی بوو کە لە گریان و لە ناڵی ناو بێ. واوتی کە شەکرلێ و لە ئەو داو بڕیا، بێناڵە و هاوار ژیانی نابێ. وا بۆی نەچی لە بەرخەمتدا هەستم، یا بێت و نەبی بە هێوری ڕاوەستم. جۆرێک لە ئەو شەربەتی ئەشقەم نۆشی، هەر ڕۆژی ئەزەڵ تاو بە ئەبەد سەرمەستم. وەک پەردەی مانگ ئەو قژە ئاواوڵە بچێ،
لاوداو بەوە سۆفی لەوەی و ناوڵە بچێ یوسف کە ببینێت ئەگەر چاوڵی چەنەت بەو بەندی قژەی خۆتەوە لەو چاوڵە بچێ ویستت کە کەسێ بیت و لە ئەم هەرداو بی بۆ دین لە پەرۆشی و خەم و دەرداو بی تۆ هەمدەمی هەر مەرد و خوداناوسێ بە مەردیت زەماونێ کە لەگەڵ مەرداو بی هەرچەندە دڵم خۆشی ئەوان بێقەستی خنجێر وڵاومی ئەوە لاو با هەستی دەتچێت ئەگەر ئاو لە ئەنگوستی بۆ ئەی شۆرێ لە خوێنی منی ئاوشق دەستی هەر دڵ کە بەرەو مەیل و هەواویەک نەچێ بۆ هیچ وەرێ غەیری فەناویەک نەچێ ئەو کۆترە سەرخۆشە کە ڕاوی ئەشقە هەرچەندە کشەی لێ بکە لاویەک نەچێ هەر ڕاوزتە زاناوی فەڵەک ئەیزانێ ئەو سەر بەسەری دوور لە شەک ئەیزانێ تۆ خەڵکت ئەگەر بەو فەن و فێڵەت خەڵەتان چی ئێژیە ئەو خۆ یەکە یەک ئەیزانێ هەر تۆزتە تۆ لەو دەر و دەشتا و گەردی شێتێکە وەکو ئێمە بزاونی دەردی ئەو تۆزە گەر شاو دەوەیا و خەمناوکە بۆ خۆری بەبێ هەمبەرە وێڵ و هەردی هەر شت کە هەبێ لەم سەوەتا ئەیزانی لەم ڕاوزە تۆ تاوە هەتا ئەیزانی ڕۆژاونە ئەڵەم تاو کە شەوت بێتەوە بیر شەو ساوت ئەوێژم ئەوە تاو ئەیزانی هەر شەو کە لەگەڵ من بەنەواو داو دەکەوی وەک مانگی ئەڵێی گەر لە حەواو داو دەکەوی من بەندەی دوو چاوی خەواوڵینتە بم ئەو ساوتەوە هاو دیت کەوا داو دەکەوی هەر کەس کە عەقڵ هەمدەم و ئاواڵی بێ دەستکورتە نەپوڵێ لە دەس و باوڵی بێ بەو زێ و زەڕەش یەکسەرە ئاو خنراوە تاوکێ لە هزر ماوڵی سەری خاوڵی بێ هەر کەس کە نەکا چاو لە تۆ ساوز نەبێ دوولێوی لە سەیراونی دەمت باوز نەبێ هەر چۆنە هەزار ئاوەنەتر نەشگۆڕێ غەیری لە گڵ و جەستەی بێناوز نەبێ هەر کەس لەگەڵ ئەو ئەشقتە گەر بوو تاوێ چی دەرد و بەڵا خۆ بەسەری داهاوێ منسوور کە نیشاونیە داڕازی عەشق قوڕگی لە پەت و داوری بەغێڵی ناوێ هەر یاودی چەمی گوڵبەدەمێ هەڵدەپەڕێ گیاونێ چییە لێرە عاولەمێ هەڵدەپەڕێ لەو دڵمنە هەر هەواویێ دەژەنێن ئەو جەستەمە بەو ساوزە دەمێ هەڵدەپەڕێ هەستە و بەدەمی دڵبەری بێخەوشەوە بێ بۆ هەمدەمیە و یاورە دەمێ بەو شەوە بێ لەم داوە هەڵێ پێت لە ئەو داوە بنێ درگاوی ئەگەر بەس لەسەر حەوشەوە بێ هەی ئەو کەسە غەیری شەوەق و نور نەبی بۆ بانگ هەڵێنم کە لە من دوور نەبی
چی تاومە لە لێوت جەمە سەد حەیف کە تۆ بۆ ماونەوە لەم کۆڕە ئەبەد سوور نەبی. هەی دڵکاوەن بێبەر و ورد و خاوشی، ویژداونتە بێ بۆ عەشق هەرگز ناوشی. عەشق ئاوگری پڕتین و ئەتۆ بێ ئاوی، هەی قوڕ بەسەرت وا و هەنە بێبەرداوشی. هەی دێرە بناوڵێ دڵەکەی من تاوکەی، باوسی خەمی سەد ساڵە بە ڕۆژێ ناوکەی. هەی گوڵ لە خەم و ژاونی درەنگاونێ هەر، تێگاوتەنە ئەو تاوکە کە گوم بوو گاوکەی. یاودت کە دەکەم تۆ بەگەڕی یاودم بی، لێوم کە هەڵێنم بەدەم و داودم بی. سەرخۆشم ئەگەر تۆی دڵی سەرخۆشیم، فێڵم کە دەوێ هەر تەنە ئوستاودم بی. یاورێکم ئەوێ کە فیتنە و جێچەڵ بێ، ئاوگردڵ و خوێنڕێژ و بوێر و کەڵ بێ. ئەو شەڕ لەگەڵ ئەستێرە و گەردوو ناکاو، گەرچێتە بەحر هەر وەکو ئاوگر هەڵبێ. یاورێکی خودا و گوێنەدەر و لاوتی بدەی، دۆسێکی جەفا و پیشە و بەدزاوتی بدەی. تاو تێ بگەیێ دەردی ئەوین داور چییە، عەشقی بدەی عەشقێکی بە چەند قاوتی بدەی. یەک شەو وەکو ئەستێرە ئەگەر نەچیەخەوێ، بەم جۆرە لە تۆ مەنگە شەوێ دەردەکەوێ. گەر ئاوی ژیان ڕێی لە تاوریکیە بێ، بەشکەم کە شەوێ لاق بهاویتە ئەوێ. یەک ماو چوتم خۆت شەشت دا قەستی، شاوگردی کەسێ بووی وەها و تەڕدەستی. هەر تۆی کە هێماوی لە خۆ بردوویت، دنیاش لە تۆ گرتیەتی سەربەستی. کۆتایی وەرگێڕان هاوینی 2016 خوێندنەوە زستانی 2024